زۆری کارکردنی من لە هونەری شێوەکاری ئەوی کێستا من کاری لەسەر دەکەم پێی دەکوتری ئەبستراکتی دەربڕین خوازی ئەبستراکتی دەربڕین خوازی یان بڵێن ئەبستراکت بەخۆ جۆرەشە لەو شەقەکانەیان لەو ڕێبازە هونەریانەی کە نزیکە یەک سەدەیە لە دنیادا باوە من کتێبێکم نووسیوە لەسەر ئەبستراکت و هونەر کە زۆربەی جۆرەکانی کە پەیوەندیان بە چیەوە هەیە لەوێ باسم کردووە من ككاري ابستراكتي دكا يعني زورك لا بيوندي حسيم هي برام بربوش تاني كروجانا دي بينم بويا كسرتا ككار دكا من سرت بانتاي يعني فورمي شي تابلوي سبيك على بردما سرتا راستك من ناز عن بتسي دكا بلام دو اوي كتواضع بم انزا شي ويقدر دتسيت كفورمي ك بيوندي بو بيوندي حسي خومو هيك لە دەور و بەرم کۆم کردوەوە یان هەموو ئینسانێک یان بە تایبەتی هونەرمەند کە ڕەنگە ڕادەی ئەو پەیوەندیە حسیە ئەو پەیوەندیە هەستەوەریەی لەگەڵ ئستاتیکای دەوروبەری لەگەڵ ئەو تەنانەی دەوروبەری بەرکەوتەکانی دەوروبەری خۆی هەمووی کۆ دەبێتەوە دەبێت بە شتێک کە دەچێتە سەر ئەو فۆرمەی کە دەیەوێ بیکە ڕسمی بکە و دواتر تۆ دەتوانی یان بڵێن لە ئەبستراکتی دەربن خوازی بۆ تۆ گونجاوە کە بتوانیت گزارش لە کۆمەڵێک شت بکەیت کە پەیوەندی هەر بەو پەیوەندی حسیەوە هەیە کە تۆ وەکو مرۆڤێک لە دەوروبەرت چ دەگوزەرێ یانی زۆربەی کارەکانی من کە دەبینی پەیوەندیان هەیە بە ئەنفالەوە پەیوەندیان هەیە بە چیمیا بارانکردنی هەڵەبجەوە پەیوەندیان هەیە بە ژنانی ئێزیدیەوە کە لە دەستیدا عەشدا بوون و تا ئێستا ژیانی کۆمەڵێکیان هەر لەو نەهامەتیانەدا دەژین زۆرێک لە کارەکانم بریتین لە نیگەرانی و ناخۆشی و نەهامەتی ئینسان لەناو لە ژیاندا جگە لەوەی کە من دەوروبەرم ئەو کارەساتانەی لێدەخەومێ هەندێک جار پەلوپۆم هاویشتو بۆ کاری جیهانی تری ژیانی بڵێن ئەو ڕووداوانەی کە لە جیهان ڕوودەدەن لە مانجی سێ ئەم ساڵ 2022 لە پۆلۆنیا پیشانگایەکەم کردەوە لە شارێک ناوی کرۆسنۆ بوو لەسەر سنووری ئۆکراین لەگەڵ پۆلۆنیا کە زۆربەی کارەکانم لەسەر نەهامەتیەکانی جەنگ بوو وێرانیەکانی جەنگ کە لە وڵاتە خەڵکی ئاوارەی ئۆکراینی زۆرتر دەهاتنە ئەو شارەوە لەوێ پیشانگاکەم کردەوە کە گوزارش بوو لەو خەڵکە تایبەتی بینەری کورد زۆر ئیستیعابی ئەوە نەکات یعنی هەندێک جار بە کاری ئەبستراکتی دەگوترێ ئەوە شەڕەپشیلەیە یان مەسەلەن هەر ڕەنگ فڕێدانە هەر هاویشتنی ڕەنگە لەسەر تابلۆیەک ڕاستەکەی وانییە یعنی ئەوەی کە سەیری کارێکی ئەبستراکتی دەکات پێویستی بۆیە ئاستی ئەو پەیوەندی حسەی هونەرمەندەکە لەگەڵ دەوروبەری بزانێ بۆ ئەوەی حاڵی بێ لەوەی کە هونەرمەندەکە دەیەوێ چیت پێ بڵێ لە ئەنجامی ئەو شیکردنەوە دەروونیانەی کە هونەرمەندەکە تێدەگەیوە ئەو کارێکە کردوویە تێدەگەیە نەتیجەیە یان دەتوانی تەفسیرێک بۆ کارەکە بکەیت جا لە ئەبستراکتی دەربڕین خوازی تۆ دەتوانی هەندێک جار بابەت بۆ بینەرەکانیشت بەجێ بێڵی بۆ ئەوی خۆیان تەفسیری بکەن و هەموو ئەو چێژبینێنانە کە پێ دەگوترێ ئێستاتیکە هیچ فەرقی نییە لەوەی کە تۆ مەسەڵەن بۆ نمونە بەهاران دەچیە سەیران دەچێت شوێنێک حەز دەکەی لە شوێنێک بی سەوزایی زۆر بێ گوڵ و گوڵزاری ڕەنگاوڕەنگی تێدا بێ سێبەری داری تێدا بێ ئەوە بۆە لەبەرەوەی تۆ
درونت آرام دبی لوشونه. انجا هندی جار تابلو ابسترکتی او دوره دبینه. یعنی که تو تابلویش ابسترکتی دبینی که درونت آرام دکاته و تیج جیلی دبینی که تابلوی که تیج بخشه همان وظیفه اوی هه. انجا زور جار کرد که تمشای تابلو ابسترکتی دکاته دلی ولی زور جوانه بس تی نگم. یعنی مشکلی تیگیشتن قرصا یعنی هنرمند بتوانه او تیگیش نبداته برام برکی چون که هندی جار لتابلوی ابسترکتی هزی گوره لبخشینی استاتیکایی که هزی گوره لبخشینی او تیجه که ببینه رکی داده بلام که دلین ابسترکتی در برین خوازی بیگو من ده بیتو فکر لپشت کارکانه تبه و تعبیر بکیلا کومالک فکر که تو ده تبه ببینه رکتی بلی